حەزەر زانیارییەکان چین لەمبەرەوە. بەڵێ، نزیکەی 30 بۆ 40 خولەکە ڕەنگ بە هەندێک زیاتریش بێ، بەڵام زانیارەکان چاتحاڵەکان بەو شێوەیە باسی دەکەن کە لێرە ئەو ئاگری کەوتوتەوە کۆگای دارە، چەند کۆگایەکم بەتەنیشی یەکتریەوەم، بەڵام ئەوەی زەرەر و زیانی بەرکەوتووە ئەو کۆگایە. هەڵبەدەستا تیمەکانی بەرگری شارستانی بە بەردەوامی هەوڵی کۆنتترۆڵکردنی ئاگرەکە دەدەن. دیارە و کەلوپەلانی تیدا هەمووی سوتاوە. ئەوەش هۆکاری سەرەکیە کە کەلوپەلەکە دارە ڕێگە خۆشکەرە بۆ زووتە شەنەکردنی ئاگرەکە. دیارە هەڵبەت تیمەکانی بەرگری شارستانی لێرە بە بەردەوامی هەوڵ دەدەن ئاگرەکە کۆنتترۆڵ بکات، بەڵام ئاگرەکە هێشتا بەردەوامە. وەک دەیبینن ئەوەش دیمەنی کوژاننەوەی ئاگرەکانە. بەڵێ، چەند کۆگایەکی تریش هەیە لە دەوروبەری، بەڵام ئەوەی باشە کە تیمەکانی بەرگری شارستانی هەوڵیانداوە زۆر زوو بگەنە شوێنی ئاگرەکە، لەبەر ئەوەی هەرچۆنێکم ئاگرە زیاتر تەشەنە بکە، کۆگاکانی دیکەش بەتەنیژی یەکدیەوە هەموویان ئاگر دەگرن و ئەو کاتە کۆنتترۆڵکردنی زۆر زەحمەت دەبێت. وەک دەیبینن تیمەکانی بەرگری شارستانی هەوڵ دەدەن ئاگرەکە کۆنتترۆڵ کە هەڵبەت لە بەشی پشتەوە ئەم کۆگایە ئاگر هەیە، بەڵام ئەمە بەشی پێشەوێتی دانوێت لە بەشی پێشەوە ئاگرەکە کۆنتترۆڵ بکەن. بە بەردەوامی تیمەکانی بەرگری شارستانی تیمی زیاتر دەنێرە، تاوەکو ئێستا نزیکەی 6 بۆ 7 ئۆتۆمبیل تەنیا ئۆتۆمبیلی ئاگرکوژانەوە هاتوون بۆ ئێرە و بە بەردەوامیشی دیکە دە نایانەوێت تەشەنە بکە ئاگرەکە. لەبەر ئەوەی چووەکو باسم کرد، چەند کۆگایکی دیکەش لە تەنیشی یەکدیە هەر دانەیەکیان کەلوپەلی جیاوازی تێدایە بۆی ئاگرەکە تەشەنە نەکە. چکمەوە ئاگرە تەشنە بکە زۆر زۆر زیاتر دەبێ ئەو کاتە ئەستەمە کۆنتترۆڵ کردنی. بەڵێ، باشە. ئازر، ئەوەی کە ئێستا دەیبینین هەوڵەکانی تیمەکانی فریاگوزاری ئاگرکوژێنەوە بۆی کە ئاگرەکە کۆنتترۆڵ بکەن، بەڵام دیارەکە بۆ چەند شوێنێکی دیکەش تەشەنەی کردووە، کەس لەو کۆگایە نەبووە لە کاتێککە ئاگرەکەی لێکەوتۆتەوە، سەرجەمە و کەلوپەلانەی تێدابوونە سوتاون، زیانەکان هەر ئەوەندەن کە ئێستا دەیبینین. بەڵێ، وەکو شاتحاڵەکان باسی دەکەن، دەڵێن ئەو کاتەی ئاگرەکە کەوتۆتەوە کەسی لێ نەبووە، لەبەر ئەوەی ئەگەر هەچ کەسێکی شیلێ بێ لەو کاتانە لەبەوەی دەرگاکەی گەورەیە، کۆگاکە گەورەیە، مەجالیەوە بێ هاوڵاتیەکە خۆی ڕزگار بکات. بەڵام بەپێی شاتحاڵەکان کە بۆ منیان باس کردو دەڵێن هیچ کەسێکی تێدا نەبووە لە کاتی ئاگرکەوتنەوە کە تاوەکو ئێستا هۆکاری ئاگرکەوتنەوە کەش نازانرێ، بەڵام هەندێک بازەوە دەکەن دەڵێن شۆرتی کارەبایە، بەڵام بەرگری شارستانی ئەو پرشڕاز ناکاتەوە تاوەکو لێکۆڵینەوەکانیان بەردەوام دەکەن. وەک لە دیمەنەکاندا دیارە هەوڵ دەدەن ئاگرەکە کۆنتترۆڵ بکرێت. زۆر باشە، هاوکارم ئازەر فاروق لە هەولێرەوە لەگەڵم بووی. سپاس ئازەر.